کێشەی ئاو لە شنگەڕەکێکی هەولێر هەیە و لە سەبارەت بۆ بابەتە بۆی کە زانیاریمان دەست بکەوێت کێشەکە لە کوێوە چۆن چارەسەر دەکرێت نەورەس عەبدوڵا پەیامنەری کورسان 24 یەکێک لەو گەڕەکانەیە و لەوێەوە زانیاریمان پێدەدات ئەم کاتت باش نەورەس پێمان بڵێ کە کێشەکە لە کام گەڕەکانن و چارەسەرەکان چی دەبێت وایە بە زووتنی کات چارەسەر دەکرێت بەڵێ سەڤان سڵاوت لێبێت دیارە من بم ڕۆژی شەمەیە کە داوامی فەرمیش نییە بەڵام لە لای بەرەبەری گشتی ئەو ئاوڕێهەرێ من بۆی بتوانم وەڵامی وەربگرمەوەکایە ئەم کێشەیە بەردەوامە دیارە دوو ڕۆژە کێشەی ئاوی خواردنەوە هەیە لابەشێک لە گەڕەکەکان من دەمەوێت هۆکارێکی وەربگرم وەڵامان کاتە بشزانم ئایا ئەم کێشەیە ئێستا چارەسەرکراو واتە ئاوی خواردنەوە بۆ ماڵان دەچێت بە شێوەیەکی ئاسایی کاگاری ئەحمەد سوپاس بەم دەرفەتە بەرەبەری گشتی ئەو ئاوڕێهەرێ کاگاری کێشەکە لە چیەوە سەرچاوی گرتووە کە ماوەی دوو ڕۆژە خەڵک هەندێک گەڕەکی شاری هەولێر بێ ئاو بەهۆی بارانی باڕانێکی زۆر لە ئەپستریمی ڕووبارەکان لەلایەن ئەو شوێنانی کە سەرچاوی ڕووبارەکانن قۆرەلیتەیەکی زۆر دێتە ناو ڕووبارەکان ڕێژەی شێلواتی زۆر بەرز دەبێتەوە ساڵان چەندجارێک حاڵەتە ڕوودەراتن بەهۆی ئەوەی کەەوە ئەو پرۆژانەی کە هەشا ئاو خاوێنکردنەوەی وێزگەکانی ئیفرازیەک و دووسێ قەندیل وە چەندی وێزگەیت کەشەیە لە هەر شوێنشکە بیتن لە بۆ ڕادەیەکی شێلواتی محدود دیاریکرایە دیزین دەسەکرایە بۆ یە کاتێک لەو ژمارەیە دەردەچێتن بە ناساری بۆ چەند کاتژمێرێک یان بۆ چەند ڕۆژێک لەوانەیە پێویست بیتنکە حەتەکە ڕابگیریتن ساڵانە چەندجارێک حالەتە ڕوودەداتەوە لە ڕۆژی هەژدەی هەژدەی مانگ بەرەبەیانەکەی سەعات 6 ئاگادارکرێنەوەکەوە ڕێژەی شێلواتی گەیشتوتە سەروی 3000 و پرۆژەکانمان لە توانای دانیە کە ئاو پاڵێورێتن بۆیە لە کاتژمێر 6 بەیانیەکە هەر سێ پرۆژەی ئیفرازیە کوردوسێ و قەندیلیش ڕاگیرن دواتر پاش 24 کاتژمێر ڕۆژی هەینی کە دەکاتە 19 مانگ حەتەکان تەقریبن لە سەعاتدەی بەیانیەوە حەتەکان بە توانای 120 هەتا 140 دەستێمەکارەکان کردەوە تەقریبن دوێنێ سەعات 6 ئێوارە 160 تاقی ئینتازی خۆیان دەست پێکردەوە و ئاو بۆ گەڕەکەکان بۆ هەم شوێنەکان کێشەکە چارەسەر بووە بەێ بەهۆی ئەوەی کەەوە تۆڕەکان فراوانن لەوانەیە بەشێکی زۆری دەتوانن برێم 185 گەڕەکەکان ئاەم بۆ گەڕایتەوە 115 لەوانەیە ئەو ڕۆهتە ئێوارە هیچ کێشێک نەبێت گەڕەکانە چێبوون کاگەریکە کێشەی ئاویانە تقریبن 160 گەڕەکان احتما دەکەن سە پرۆژەکانی ئیفراز بۆهی ئەوی 160ەکەی دیکە احتما دەکاتە سەر بیرەکان بۆیە دەتان بێن بەشێکی زۆر شاری هەولێر بەرن خۆش بەختانەمە لە وەرزستانین خەرکێک لەوانی هەستیش پێ نەکردی بیتن بۆ بابەتی تەنها ئەوانێکەوە لەوانەیە تانچیان نەبیتەن یان ئاگادار نەبووینە یان کێشێکیان هەبووە یان ئاوەی زۆری سەرفکردی لە ماوەی کووردا تووشی ئەوەی بۆیە هەستی پێکردی ئەگەرنا لە وەرزستان لەوانێت تەڵب لەسەر ئاوی زۆر نەبێتن دەتوانم برێم خەرکە کار هەستیش پێ نەکردی لە بابەتی کێشەیە ئەنیمە بۆ ئەم زستانە چەندم جار دووبارە دەبێت ئەوزاری دووەمە پێشتر تەقریبن 12 کاتژمێر ڕاگیرە ئەوزارە تەقریبن نوێزشی گەیشتە 28 کاتژمێر ساڵانەوەک باسم کرد چەندجارێک بابەتە ڕوودەراتن و دووبارە دەبیتەوە بە شێوێکی ئاساییە بەران خۆش بەختانە هیچ کێشەیەك نیە لە پرۆژەکان تەنها توانای ئەو ڕادە شێلواتیان نییە بۆیەوە بەشتێکی ئاسایی سیر دەکرێتن سپاسکاری سپاس بۆ جەنابت دیارە بەڕەبەری گشتی ئەو ئاوڕێهەرێم ئەوەی ڕاگەیاند کە ئێستا کێشەکە چارەسەر بووە ئاستی شێلوێتەکە نەماوە ئاوی خواردنەوە ئێستا بە شێوەیەکی ئاسایی بۆ ئەو گەڕەکانە دەچێت کە زیاتر لە 160 گەڕەکانی شاری هەولێر ئیعتمادی ئاوی خواردنەوەیان لەسەر ئیفرازانەیە بۆیە کێشەکە چارەسەرکراو و هاوڵاتیان خۆت بمانی خانەوادەکان ماڵەکان ئێستا ئاوی خواردنەوەی ئاساییان بۆ دەچێت سپاس بۆ هاوکارم نەورەس عەبدوڵڵا لە هەولێرەوە لەگەڵمان بوو